تماتا ڕێژەی باش لای کۆپینی تایە کە دژە ئەکسەدێ و بۆ نەخۆشیەکانی شێرپەنجا بەرگری بەهێز دەکات. پێستکەلەوە ڕێژێکی باش پۆتاسیۆم و فۆلیگەسی دیتیایە کە بە دڵنیاییەوە ئەمە بەستانی خوێنداوە بەزێنێ نایەڵە بەستانی خوێن بەرز بێتەوە بۆ نەخۆشیەکانی دڵسوودی هەیە. ڕێژێکی باش ڤیتامینسی لە ناو تەماتایە هەیە کە ئەمە هۆکارە بۆ ئەوی کە بڕی ئاسنی پێویست لە ڕێگەی جەستەوە هەڵمژێت، بۆیە یارمەتیدەر بۆ ئەوی کە بڕی پێویست ئاسن بۆ جسمی ئینسان وەربگیرێت بەهۆی بەکارهێنانی تەماتەوە. بەڵام لە ڕووی ئابوریشەوە سوودی زۆری هەیە، چونکە تەماتە لە زۆربەی پیشەسازیەکانە بەکاردێنێت بە تایبەتی لە پیشەسازی خۆراکە کە بە ڕژەیەکی بەربڵاو بەکاردێنێت. ئەوەی کە گرنگە ئەبێ بزانین کە تەماتە بەهۆی نزیکی لە خاکەوە زۆرجار ڕژەی نیترات یان ئەو دژە مێرووانەی کە بۆی بەکاردێنێت، دژە مێرو بەکاردێنێت بۆی کە مێرو حەشەرات لەسەر تەماتەکە گەشە نەکات بۆی نزیکی لە خاکەوە، یان سەرچاوەی چەندین بەکتریایە کە بەهۆی نزیکی لە خاکەوە بەکتریا لەسەری گەشاکە، بۆیە پێویستە لە ڕووی پشکنینەوە دڵنیا بێت لەوەی کە ڕژەی نیتراتی تەماتە لە 300 زیاتر نەبێت، چونکە بە دڵنیاییەوە ئەگەر لە 300 زیاتر بێت ئەوە لە ئاسی ستانداردانیە و ڕێژەکەی بەرزە و شیاوی بەکارهێنان نییە. و یەک خاڵی تر کە زۆر زۆر گرنگە ڕژەی پێستیزایەتەکانە دژە مێرووەکانە کە ئەمەش پێویستە لە ئاسی ستانداردا بێت و پشکنی بۆ کرێ، بەدەلەوەی کە پشکنیشی بۆ کرێ پێویستە بە جوانی بشۆرێتەوە، چونکە تەماتە بە تایبەتی ئەگەر ڕاستەخۆ بەکاربهێنرێت بەبێ شۆردنەوە پرۆسسی بۆ نەکرێ و هاتە گەرمکردنی بۆ نەکرێ، بە دڵنیاییەوە هەم ئەو ڕێژە دژە مێرووانەی کە لەسەریەتی کاریگەری لەسەر تەندروستیمانە بە جوانی نەشۆرێتەوە، هەم بەکتریا زۆر جار وەکو باسمان کرد بەهۆی نزیکی لە خاک و گەشە لەسەرێکا. بۆیە گرنگە چاودێری وردی ڕێژەی نیترات پێستیساید پشکنی بەکتریایی بۆ بکرێت ئایا ئەمانە لە ئاسی ستانداردان و لەسەری گەشە نەکردووە؟ بە شێوەی گشتی توانم بڵێم ئەگەر لەو ئاستایە بێت و سەلامەت بێ بەکارهێنانی تەماتە سوودی زۆری هەیە بۆ سەر تەندروستیمان.